دیارم ڕۆیەک یەکێتر لە بەرکەوتوانێکی مابەرانی هەڵەبجە بە ناوی تووباسی قادر کە یەکێک بوو لەو بەرکەوتوانەی کە بەپی راپۆرتی پزیشکی بەپی ئەو بەڵگانەی کە لە بەردەستی ئێمە یەکێک بوو لە بریندارەکانێکی مابەران بۆ هۆی کاریگەری ئەو چەکەوە ئەمڕۆ بەداخەوە گیانی لەدەستدا. دیارە موالیدی 51 واتوانم بڵێم بۆ دوو ساڵە ڕوا باری تەندروستی زۆر زۆر خراپە. بتوانم بڵێم تەندروستی بریندارەکان بەگشتی بۆ یەو قەیرانە داراییەوە کە ڕووی کردە هەرێمی کوردستان کە بەداخەوە ئەوانیشی گرتەوە. باری تەندروستیان زۆر زۆر خراپە و ئەتوانم بڵێم بەپی ئەو پسپۆڕانەی کە لەو بوارە کاریان کردووە و کار دەکەن ئێمە تەعاملمان لەگەڵ یان ناکردووە. ئەڵێ هەر بەرکەوتەیەکی چەکی کیمیایی ئەگەر بۆ ماوەی 15 ڕۆژ چارەسەر وەرنەگرێ ئەچێتەوە قۆناغی کە چارەسەری وەرنەگرتووە. بۆیە 2023 بەشی بەرکەوتوان لە کۆمەڵەکە ئێمە کراوەتەوە. لەو کاتەوە تا ئێستا ئەمە 105 بەرکەوتەیە کە بۆی ئەو کاریگەریەوە شەهید دەبن.